سڵاوتان لێ بێ لە ئەمریکاوە ئەو ڤیددیۆیە هەم ئەوانەی دەتوانن تازە بووینە پۆلی دوازدە خۆی زیاتر لە بۆوانە تازە لە یازدە بووینە پۆلی دوازدە تەمەشاکەن هەم ئەوانەی کە پۆلی دوازدەشت و ساڵەکە یان دو ساڵە پۆلی دوازدە ئەوانتان تەمەشاکەن هەندێک شتی گرنگ هەیە باس بکەم چکە زۆر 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 نامم لە بۆ دێ خاستن لە پاژەوەی کە لە یوتیوبی با بڵین ئەوەماندانا دیعایەماندانا لە بۆ چەنەڵەکەمان کە بگەینە زۆرترین پۆلی دوازدەکان دەبینن لێرە ینی 7 لە خلالی چەند سعاتێک چێ تازە دەستمان پێکردی ئەوە 1180 کەس تەمەشای ئەو ڤیددیۆی کردیەکە دامان ناو ڤیددیۆیان دێتە سەر هەر کەسێک لە هەولێر دۆک سلێمانی کەرکک تەمەشای یوتیوبی بکە عمریشی لە نێوان هەجددە چلوساری بی ئەو ڤیددیوانەیمە ئەو ڤیددیۆی مە دەبینیتەوە کە باسی سمارت فۆنی پۆلی دواز دەکەم ڕێگایی ئەمریکی بۆ خوێندنی ڕاستەقینە کو ئەمە لە ئەمریکای فێرت دەکەین لۆ تەڵەبەیمە تێدەگات لۆ ئی کوردستان تێناگە و تێسا و مانگەی 300 دلار لەوەی سرف دەکەین ئەمە لۆچ کە دەمانێت بگەینە زۆرترین تەڵەبەی لەو جێژەڵوکەی پۆلی دوازدە نەجاتتان بدەین ڕزگارتان بکەین بێ سەر ڕێی ڕاستەکەی چکات و دەچیە سنتەری حوحوی ئی سنتەری پۆلی دوازدە چت لە بۆ دەکا با پێت بڵێم ئیشەکە کوە تێت بگەین تێ ئەمە بە کەلۆریەمان هەیە مەمثللا ئەتوە تا تێ بگەی دەرین بەتەمای بچیە سلێمانی باشە بەتەمای بچێ سلێمانی ئەوە بە کەلۆریەکەیە با بڵین ئەوە بە کەلۆریەیە ئەوە بە کەلۆریەیە باشە دوو تەڵەبەمان هەیە یەک لێرە یەک لێرە ئێرەش با بڵین شارەچکێ دهۆکە دهۆکی دەلە شارەچ خۆش و جوانە بەزستان مەبەستەکە تێدەگەی ئەوە تەڵەبەی ژمارەیەەکە قوتابی ژمارەیە ئەو قوتابی ژمارە دوو باشە وادا بنین لە سنتەری پۆلی دوازدە ڕەوێن ڕەوێن کە دەرێ ئەمە یەکەمی بێڕکابین لەگەم ژەوی لە نەزانیە با پێ بڵێم لۆ چونکە ئەوە چەند ساڵە دەرسی لە پێشتر ئەگە سنتەری پۆلی دوازدە باش باە چەند ساڵە 7 ساڵە 8 ساڵە چەندە دەرسی لە بۆ شەڕح دەکرێت ڕەوێن لە پێشی هەر ساڵی 4-5 6 7 هەمان دەرسی لە شەڕح دەکرێت هیچ فێر نەبووت وەرە بە خۆت هیچ فێر نەبی کو خەڵچکە لەوەی فێر دەبی هەندێک تەڵەبە دەرێ بەرەو وەڵا دکتۆری استفادەم لێ کرد ئێستا پێ دەرم استفادەکە کووە احتیمالە شتەی فێر بووی بەس ئەوە نییە کە لە بە کەلۆریەی گرنگە ئەوەی فێریان کردی کووە وەکو ئەو تەڵەبەیە تەڵەبەک لەسەر ڕێی ڕاستەکەی ئەوکو ئەمە فێرمان کردی ئەخیرەکەی دەگاتە سلێمانی کە ئەوە بە کەلۆریەکەیە باسی لەبوو ئەوەی هاتبوو لە بە کەلۆریەی دەرەجێ بینیتون و فێر بیتن و بستە کولیەکی باش وە یاننا عینەن ئەخیرەکەش گەیشتە بە کەلۆریە بەس ئەوەی سنتەری پۆلی دوازدە ڕاستە ئەتوش لەسەر ڕێەکەستا و تەڵەبەی لەسەر ڕێەکەی دەڕوادەخینی سعیدەکە دەرسی لۆ شەڕح دەکری ئاخیرەکەی دەگاتە ئامانجەکەی ئەو تەڵەبێژ ئی سنتەری پۆلی دوازدە دەخینی مامەستا دەرسی شەڕح دەکەن علاسا شەڕح دەکەن تێبینی قۆڕ بێ مەعنا لە مێش دەنێن پرسیاری قۆڕ بێ مەعنا لۆ دەینەوە لە بە کەلۆریەی دووری دەکەنەوە هەموو پرسیارەکانی بە کەلۆریە لۆ حەل ناکەن هیچ نیوەش لۆ حەل ناکەن لەو سنتەری چارێکەش لۆ حەل ناکەن ئەوەی ساڵانی پێشتر هاتەوە ئاخیرەکەی ئەتوش دەڕۆی ئەتواگالێن ئەتوش دەرێم نیش دەخینم ئەم نیش سعی دەکەم نیش مامەستان هەیە نیش دەوەیمە ئەخیرەکەی تو دەچێت دهۆکی دهۆک ئەوە نەبووکە ئێوە دەمامی شارەچ خۆشە عیبی نییە لە ڕووی ئەوە بەس سلێمانیەکە تو ئەسڵەن هاتووی شارەزاد بکەین سلێمانی کۆ ڕێی سلێمانی پێپشاندەی ئەخیرەکەی ئەتو گەیشتی دهۆچێ دەرێ وەڵا ئەوە هەم نییە کرۆخم لۆی نهاتبوو لۆیە تەڵەبە هەیە دەرێ من وەڵا چووی مە سنتەری پۆلی دوازدە ناجح بوون دەرم چەند نادرێ شێست ئێکرەگەن نەچوو باوێندەر احتیمالە زۆرەکەەوە بەهشتا بینە بە لەبرێ ئەوان ئەو پرسیارە قۆرانەی لە مێشتی تویان دانا ئەو پێبینی قۆرانەی خستیانە مێشتی لە بە کەلۆریەی دووری خستیەوە ئەتووی بردە دهۆچێ کاکە ڕاستە ڕۆیشتی وەکو ئەوی ئەتووی لە ناو سیارەی بی و دەڕۆی و دەرسی دەخینی و سعی دەکەی و مامەستا تێبین لۆ دەنووسە و پێشکەشت دەکا کەم ئەوانە پێیان دەرێن پێشکەشکار لەبەرەوەی هەمان قسەی ناومەزەمە کتابەکانە دەکەنەوە خۆ دەرس لۆ شەڕح ناکەن دەورە تەماشای ڤیدیۆەکانی مەکە بزان دەرس شەڕحکردن لە ئەمریکای کووە و دەرس شەڕحکردنی ڕاستەقینەکەوە ئەو جێ تێدەگەی ئەتوو وا هەز دەکەی شتەی فێر بووی بەس ئەو شتەی کە فێر بووی گرنگ نی لە بە کەلۆریەی دوورت دەکاتەوە ئەخیرەکەت ستا تەڵەبەی پۆلی سنتەری پۆلی دوازدە بینێ ناورن امتحانی بە کەلۆریەی بکەن ئەسیلە چیان دە پێشی زراوێن دەست دەرێ مرازعەم نەکرد تۆکو بکەم تەڵەبەی مەبینە هەر وەختێک ئەسیلەی هەر دەرسە چیان دەدێ بەردەستی ئی حەفت دەرسەکەی ئامادە نەبیکەن و دەرەزەشی زۆر زۆر باشیش لێدەین لۆ چونکە فێر کراین لەسەر ڕێی ڕاستەکەینە ئەوان هاتینە لە بۆی بگەنە سلێمانی بگەنە بە کەلۆریەی لە بە کەلۆریە دەرەزەبین لەسەر ئەو ڕێماندانای ڕێی ڕاستەکەمان پێش ئاخیرەکەی دەگاتێ ئەوانش هەر دەڕۆن و سعی دەکەن و دەرسیان لۆ شەڕح دەکرێت و دەرسی دەخین ئەوانش هەر دەڕۆن و سعی دەکەن و دەرسیان لۆ شەڕح دەکرێت و دەرسی دەخین لۆ ئەوانە ئەخیرەکەی دەگەنە دهۆچێ ناگەنە بە سلێمانیەکەی لەبەرەوەی لەسەر ڕێی ڕاستەکەی نینە کاکە ڕاستە ئەتوو دەڕۆی لەسەر ڕێیەکەی دەخینی
برسياري قورو بمعناه حل دكي فكري قورو بمعناه ديخنا مشكل اخيرا كي بكالوريا كد ليت يك دا تساوى كم دمي اوي تي بقي يتو كم دمي اوي تي بقي خلق اوي تي ناقا تيجيشتي لبرو واز لسنتري بولي دواز دوين فاشل ترين سنتر سنتري بولي دواز دي بابيت بلن اگر سنتری پولی دواز دا باش با استا روین پاش 8 سالی بخوش تشفیر دبو حتا استا لبیرکاری یاساو پرسیاری لیک جدا ناکاتو حتا استا لعربی اسلوبی تعجب و اسلوبی استفهام لیک جدا ناکاتو حتا استا لانگلیزی نازانی فرقی درینکینگ و ایتینگ تیه نازانی چهانی لگا فودی بکرده اه برین درینکینگ فودی هم برین ایتینگ فود او داره درینکینگ فود حتی استا او نازانی زیوازی بکر لبینی وشه دسکو دیسچی دسک یعنی میز لذیه چی علی اساس هاتیت زدوی لوپولی دوازدان کرا باید برو زدوی لبو عقلی خود دانه بزانه تو لو 8 ساله لو سنتره او همو ماوستایه درس لو شرح دکن هیچ فیر نبوی غیر سنتره کت فاشله اتو حتی اگر اگه وادابنی ماوستای باش شده مادم یکی چی گندلو گمجه برای ویده باتن فاشل ده بیشه که فاشل وکو اوه تو دولت اکتبی است اما مثلا لکردستان دکتوری زور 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 باش هیل ناو دکتور اکن بلام چی سیستمی تندرستی برای ویده با یکی چی و چی دکتور سامان برزنزی که لکولی هر بواسطه پرتی نازح بوا لوی فاشل سیستمی تندرستی که لیونده او کسی لسر و برای ویده اتوش روین اتو سنتری پولی دوازده برای ویده بی لوی فاشل با پید بلیم هر سن تب کن باشتنی است امنیش بینی امنیش بین درسی انو شرح کم هر فاشل لبی لو تو که اتو برای ویده به سنتر اکی اتو فرقی زیوازی نوان دیسکو دیس چی ناکی لذی ایچ علی اساس لسمیزه چی دانشتی داری باسی اویده که علی اساس فخر با اویده که وشه انگلیزی بکرده اینی داری لسه دیسکه کد بابا دیسک یعنی سی دی سی دی او سی دی لیده دی نو سیاره گورانشتی لسه را دیسک یعنی سی دی دیسک یعنی میز دیسک دیسک با ای با ای با ای نیا دیسک نیا دیسکا روين اتا كنجي نيما غلطي تو تاكيني او فيرت كين هندش درين لو بر روين قلت يا كاكا وكو اوه تو بم بلاي فيروسك بلا ويتو دكتور لو باسي فيروسك هيدا كي كاكا يك دنيا خلشي كوش نابي باسي بكم روين عينا او هاي روين يك دنيا بولي دواز دي بهي لك دا يك دنيا بازرگاني بولي دواز دا كي دي يك دنيا خمو خفتو او اي دايتا بولي دواز دا خيلا كي تسك لو او بفرتوفيل داري لسر ري لسر ري كي داروين امش داروين درسي داخين نازا اخيرا كي تو داتيد هو چي اتو لو سلي لو يتوبي او بدغي انت سليماني اخيرا كي دتي شارتشكا لو يتوبي بدغي بكالوري او لو بكالوري دور الدكاتره لو يا ناويرن طلبه كان سنتري بوي غاز لو يا انغو ناويرن وتش دير مورن امتحان بكره من لبيرارو هزارها طلبه مهيا كاتوينا سنتري بوي دواز دو فشيمان بوينو فشيمان من تو ما بعد تازه بي بوي دواز دا ورا فيديو كاني من همون ببلاش دانا كره خوم بارم ليت ناوي اي هاوار امن همون ببلاش دانا لبوتان بزوانترین شه و رگای امریچی تیگیشتنی راستقینه شرحم کردی لبوتان دیگه سر چنال اکی لیوتیوبی بنوسا سمارت ستادی پولی دوازده باشا اوی بنوسا چنال اکا من دیتن باشا چنال اکا من دیتن او چنال اکا من اوش لوگو اکی ها وچی چنال اکا هات لیر برو سر پلیلیست اکن او پلیلیست اکی ها من زورم هی هنده چین لکننگو دیار نیت چکا ی طلبه کانی کمه ای کلیه طب طلبه کلیه طب و پرستاری او انا شم هيا درسیان پی دریم باشا یعنی محاضره کان اند چم لو یان شرح کدی تی نه گیشتینا بس اتو بروسب ک لکنتو او انا دیاره نسرا فيديو کانی کیمیا فيديو کانی زندزانی فيديو همو ل ناو پلی لیست ک یعنی وسط سی یک فيديو درس کدی کیمیا نو تو سر فيديو انگلیزی تلو نو فيديو عربی تلو شش فيديو فیزیا پنز فيديو فیزیا او سال زیات احتمال پی دین چون ما زال من نبوا کردی تلو حف ویدیو مثلا است برو ناو ویدیو کانی زندزانی آها کلیک دکی هموی لدو یک دیتن هموی لدو یک وچی ایرا دبینی همو پسیاره کانی بکالوریش محل کردی یک به یک یعنی حتی او کاتی ویدیو یکم دروز کردی چه پسیارش بکالوری هبو بی حلم کردی با پیدون حتی او کاتی ویدیو یک دروز بوا یعنی لو کاتی که ویدیو یکم دروز کردی هر چه پسیارش بکالوری هبو بی امن حالم کردی لبوتو لیکم دایتو لبوتو رونم کرتو لو والله می راز راسته لو غلط غلطه کو غلطه کانش دکری او زاره بکنه راست هم زاو پلی لیست کی لبندی کم ودس پیدا کین دروین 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 حتی است حالیا گیشتین بندی پنزم نیوی بندی پنزم مش من شرح کردیا او هم مو ویدیو یکان لو خود قلق لیره تماشاکه بزوانی به بی وی پیویز بکابت سی پاره خود صرف که عقل خود بیخی بر دست یک چی گمجی وکو حاو حاوی وکو روانی کرا و هیچ فیر نبونه تو هر فکر لوی بکا ولوی
حفت ساله لپیش او مامستان دادنش درس لوش راح دکره اگر سنترکی باش با بخوی فیر دبو بخوی فیر دبو جیاوازی نیوان یاساو پرسیاری بکاله بیرکاری لفیدیو یکی پشان من دا دره تا مامستای بیرکاری دره او یاسا مامستای درمه او یاسانی او پرسیاره یعنی اتو جیلی تی نگیشتی مامستای انگلیزی با مامستای انگلیزی دره درینکینگ فود پی پیدا کنی پی شرم بابلین طریقی که اتو باشا لفیدیو دره ورا اتو کتسیو سر دیسکه کد یعنی لقاعی امتحان على اساس نصیحات دکا دره تسیو ورا بابا ديس خوناسته سر سي دي ديسك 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 ديسجنيه روين ديسجنيه تلوها قام جاي خد بلاو داك ايوا او شانش بغلطي لما شي طلب ايدني دعايات الاسئله حل كرديه لقى ما مصاي قوتيتي اسلوبي تعجب داني تو اسلوبي استفهام دان اسلوبي استفهام هر موضوع نيه انا لبولي دواز بابا فيبل موضوع كان بولي دواز بابا فيبل صفه مشبهه يا صيغه مبالغه يا اسم فاعله اسم مفعوله استثناء اسم تفضيل لجر اسلوب تعجبي استفهام معنيه نوكو اسلوب استفهام اتلو او الدان علي غير جيلي وقام جاي نزاني حفت صال بحفت صال فيرنبي بتندي كفيرنبي بخوا بحفت صال كجت فيري هيد نادي سنتركش تفاشل ترين سنتري بولي دوازدي لهمو كردستان لهمو دنيا با بيبل فاشل ترين سنتك انسان تش فاشل برايد با وكو دولته تش يا كچ نزان وجيل برايد باتن دولتك فشل ديني با او كسان اللي نايشن هم شهاده دربن دكتور يعني بس كلك دي وتش يا كچ نزان برايد ويبر ايشك فشل ديني كا كان جو بجي او مكان ما ورن لنا فيديو يكاني من بجين دو روز لنا فيديو يكاني كيمياي من بجي دو روز لنا فيديو يكاني زنده زايم زام بحياتي او هاين لبو شرح كردي لكردستان نازان نكا كا بيشكش كارن بيشكش كار يعني تهر قسكاي نا كتابو ملزمت لبو دکن او برید دکن برید دکن لو خود او دکی تو خود خفت خان دکی و دوای توشی که آبی دبی توشی خاموشی دبی توشی خوراک تیک دتی خود تیک دتی ت نازانی تبکی مشوش دبی هموی چه مشوشی که دیپوی دوازه او حب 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 حبی روانی ل لگروپ کانو ل لایف و حب حب چی تیکا که حب حب اشته هر کو دویش دکات او گم جی خوی بلاو دکات او تکه و شکان نازنین در ببری قسکان نازنین تشتکان لیک جدا ناکاته یعنی لگم جی رقم یک اصلا خو راز دکا در یکمی برکابرین بس لتل لگم جی لنزانی ل سر لشیواندن ل طلبه پولی 12 ل بازرگانی کردن به پولی 12 اتو برو ویدیو کان تماشا کلا پشتو دو عادت لو خوان کباب اوی بانگ دکن به پارنگ اوی دخون امن گوتی تشم والله وبالله وتالله ورن باشترین ملای هولیر بینن باشترین پینز ملای حولی رو بینین داده نیشین لگه لسه انترنتی سه چار بابت انگو حال بجرین ملایکانیش انگو حال بجرین سه چار بابتش حال بجرین لهمو در سکانی پولی دوازده دین داده نیشین اوی لسه انتری پولی دوازده شرخیان کرد یلا بو ملایکان لیده دین یکم زن پاشانیش امن دیم لویان شرخ دکم او بابتان داریم راستا که او هایا اگر اوان اخیری که ملایکان نه انگو والله و بالله و تالله دکتور اوی اتو دکی راستا که اوی اوان دکن پارکش یان حرامت چون که او شرح کردن نبو اوی امدیت من امن هیز نزانم او وقتی هر واز لپولی دواز دو انترنت ایج دینم او وقتی شرد بی اگر وان او وارن پینز ملای بینن بابین آماده بن سه تا ساعت لسه انترنتی بابا تکانیش انگو حل بجیرن لهر درسه چی دارین باشه و بیرکاری شو کاکا بابا تکان انگو حل بجیرن دین اوی لسه انتری پولی لایف اکانی روین شرح کرایه لویان لیده دین بابا تماشا کن دو ایش امن دیم لویان شرح دکم همان بابا بزانین چی دارین ملایکا اگه نه انگو اوی او مامستانی لپس هر لکردستان با عام با پید بلن او پاره وردگن زور بی زوری او پاره حرامه لو چون که هنده چی تیه ده ما مستا قیت یعنی قیت قیت بزا اوان لسنترکان نینه براستی چون که سنترکان زی بازرگانی او ما مستا یعنی احتمام به طلبه دادن و باشن نات نو سنترانه خوین او بکنو او پاره حرامه یعنی نوی چکا بدین نایلن او بس زور بی زوری اوان لسنترکان درسی دارین اوانه پاره که یعنی حرامه وره لود ده سلمینم که که امن داریم حرامه داری حرام نیه ورن سبكين يعني من دريم حرام الدري حرام يعني كاك امر احترامي راي تو دغن بس دبيك كبير بفتح حكم لبين ما اتو برو ملاكان بينا من ناين اتو برو بينا بينز ملا شاج ملا دم لاي بينا او انا دكتوران هي بينا ما مصاي جامعي بينا دين اتو لو ان شرحك بابتك اي امنج لو ان شرح دك في دريم من باسلوب امريكا شرح دك لامريكا كو طلبه تي دغين اتوج باسلوب خل لي كردستان لبو انا اوكا اجا اخيرك اني انغو باري او باري تو ور دغ لي طلبه هم حرامتك او تي جيشتني او تو بس تبینی شتی قارو به معنای نوسی تو لمش چندانه و دعایش اخیره که دران دگان دهوچه بنای اوش حد بونه که تو پاره اند با تو او هم کاتن لتو صرف کرد بو که تو بیانگینی سلیمانی بیانگینی بکلوری اخیره که اون لشارچ که خواندی تو
غلطه غلطه واز بین لوی اتو لو مستقبلی خود د فوتنی اتو لبو کوردستان مخینه بیزار ما بل خین دنیا اتو لبو همو دنیا همو دنیا ایتو امریکا پد ماز دکاتن اگه شهادت برز ته بی لیره جیانه چی نوې پګ بینی سی شل کوردستان ول زی سقط اوانه اگر بته امن وعدی شم دا او طلبانه من هزارها طلبم هي استای پولی دواز دو کلیه طب و کلیه طب کانی تکش با پد ولم وعدی شم په هر وخت د ګویستیان بین امریکا من یاله استا وایر متیاندم دوایش که هات نامریکایی است های در دکتر تو آوانه لامد داد زیل کردستان خدمت کن باشه اما نه آوانه نرم دین آمریکایی هم تیان دم علم راست کن فرد کن آخره کی و چی طاوون علم که همو فربون آماده بون خدمتی کامل جای بکن لذت خواینه ویستیان بس نو کردستان هر قازان زیمنا و این ملتی من کردو چان ازی پیو دکم لیون در خدمت کن ل آمریکایی ما و هر سرت ساو چون که با ملت که با وضع کی ویند در رازی نیه کردستان و کم کو خون باورم با وینی ل کردستان بجیم چون که با وضع کیوان در رازی نیم او بتنش بیم نگورد ره بیم اون ریز استفاده من نمیتن دبوم بول لیره را استفاده من زورت ره علم راست که تن لیره را پیدا ریم یارم تیش تن دادم بین آمریکای آوانه دانه خیندنی هر چی اند ولی لیره تواب کن و آخر در از یارم تی اندم و چی توابش بون به دست خواهم حزم من لیره آمریکای بمینه نه چون ما پیش من به دکتری حتی سالی 2006 با پیبل هر نقص من هیله دکتر ول همو اختصاص کنیش بس اگه بخوش یان قرار یان ده بسنه و کردستان خدمت کن لوی والله اوش مان پی خوش لبو من هر دو لا قازان زکاک لبو من همن لیره له دایګ نه بو مل امریکا دوای بو مل امریکا و جنسی امریکا مو گرفت یان لبو من هر دو لا قازان ز تل امریکا بمینن او بخوم لیره مو شان ازی به ولاته نو یکم دکم چې بسنه و کردستان ولاته کونه کی خوما ملت خوما کوردم من شان ازی شپه و دکم لویش هر خدمت دکنو راسته من احتمال لهر زیش لامریکا جوای همو انسان کان شانی او اینی خدمت بس خدمت یم یاندکی باشکان او زی خویتی خدمت یاندکی خراب کانش بشکم بو خدمت ای تو روزک به خبر دین دین او سر راسته کی لو روین او حو سنتری پولی دواز ده ولا بقره ولا اخوای گورا واز لوی بینه والله وبالله و یتدی کی سر لی شیواندنی پولی دواز ده فارکت همو حرام مو خزم کسوکار او پاره تو بخوشت بینك وقتك دي ليت بدر ده بنا خوشي سكري زخر او يعني حادثه سياره توجد بيت ما في بلم اهي او طلبانا شنيه با في دعاء لي بكن لا لا نيوي شغل دعاء لي بكن هستن دعاء لي بكن بخوا مالت كاور لي اللي بره بقره ولا اخوي قورا توبه شي نصوح بك ورس انترنت بريم فشي ما بمو دكتور راز دك على امريكا وا اما نمان زانيه بولي دواز ده بيبين اللي بره اما همو صالح وشي امتحان دك لي بولي دواز ده اخيرا كيلا صد كسي بستوبينس كسي كز نازح ده بده امتحاني لو چونكه فاشل ننگو او ما مستان زور بي زوري كردستان در شرح كردن نين پيش كش كردن پيش كش كردن يعني هر قصه اينا ما زما كتابه كانه دكن او نازانيت مانگو نازاني لو دكي نازاني پرسياري بكالور همو لو حل ناكه ني وش لو حل ناكه تاريگه شلو حل ناكه امن همو پرسياري كاني بكالوريم لو حل كردي لو ايش فيديو كاني من دريجه چونكه امن راستقينه كان فير كردي ورا تمشاي کامنت کانی طلب کانیش که لسر ویدیو کم بزنت دارن بزنت دارن. بون من است او ویدیو آخر ویدیو من بلاک کرده ول سر اوی که بگی نه هم پولی دواز دکم باب سیت مشای کامنت کان که با خود همین نه زنم تا کامنت چیه هم مم ندیتیه چون هندا چیم دیتیه باز هم مم ندیتیه ورن تا مشای کم با خود هم زن طلب کان تدارن حتی تو حال خلاطان دن نه ویدیو همین اگر حال خلاطان بو هات ویدیو کانی من تا مشای کردو تینا گیش دیم نیز چیشم نیه براستی بری حزم له ویدیو کاین تو نیم دمه ری راسته کتب یبشاندم اگر من نم توانی وب کم چیشم نی او برو او چیکا ما مستای چیکا ل انټرنیټ ببینم من لګر اوشم یعنی حتی تو لو تد تی پاره ل سنت روین سر دکه خو ویدیو کاین هم ل سنت انټرنیټ دان اکاک ل انټرنیټ ته مشاک انټرنیټ او درې هر بجی ډاکټر جان او انیت کب زاین تعلیق تی ان نسیا ته مشاک درې وای ډاکټر جان دست خوش بی من استا زانیم او ها حل ابي ما مستاکه ایما ایوت ابې تنها به خستی بریار بده مال اوه به یاخو زنه او به غلطی تیانګیاندیا به غلطی تیانګیاندیا لوې اوه دوه هاته سره راسته کی درې ډاکټر فلیهم سوتای لګل کیمیا سری ویډیو کانتم کړدو به شي چې تیګیشتوم بس هر لې اترسم اخ ځاره به توای ته مشه همو ته مشه که تو خونه به ویډیو بابت که همو ته مشه که زنه کو بطواویل لموضوع کی تی دگی و بکالوریش همون لپیش حل دکم کاک همون لپیش حل دکم پرسیار به پرسیار راست کلو راست غلط کلو غلطه والله و بالله و تالله نه استان امن حز دکم لذا توی یک بیل من زیاد رو کاش آن ازی پیدا کم بس با خوای نایکن با خوای نایکن او امن لبوتانم کردی با
بقسي طلبه خويا باعترافي طلبه خويا درين بخوا دكتور اوي تو كرديت لبو بولي دوازدا كس كز نايك انا لا استا ولا لا دهاتو ليت زي تش دنيا اجل امريكا جو لو ناكم كم تشوم يك دنيا فيديو امريكا انت مشاكل دي بابتك بخوم تيجي اشتي مزاينتم كو شرح دك لي امريكا او جهاتي ما همو بسياركاني بكالوريش كما شاكر دي دزان بكالوري كود انو در انزامي فيركاري تيو او تي او جهاتي ما ام لبوتم شرح كدي يعني لفاج ما اندوبونا چي زور همو با چي بره هلكي اسبيم كردي لفاجتم دانايا اتو بس بي بي خوي در دستکان خوشكاك تور هر بجي و لشتاق بيو خوالو امد بهل ان شاء الله او در اتس بجيد او در دستکان ساق بن دكتور جيان هميشه پیشنگ بيد او در ياخو هميشه لشتاق و تندروز دور بيد لهمو ناخوشيك در زور استفاده من ویدیو کان کردیه خوا خیر بونی سی دکتور او اند کس درن او در بجی او در دست خوش دکتور خوا پاداش بدات او در دست کان خوش بیا دکتور جان هر بمینید با من خوش بجی د بیست او در دست خوش دکتور او شی باور ناکا بالو خو هر بار روینایتی دنیای به بات سر عافیا تی بینی در روینایتی انت یکسان جیلاتی راز دک بخوای اتوره هفت هش ساله هیچ فیر نبودی یعنی تو سنتره که خود فاشله هر بغل خود را دزاین فاشله کاکا او طلبانش که واده زانن شتا چی فیر بونی لسنتر کاکا احتمال شتا چی فیر بز اوانیه که بکالوریه ده بس کلک ده تو لبوی تو بی رئی سلیمانی تو بیبشاندن و اخیره که بیت سینه سلیمانی دوائه ده چیه دوه چه خو هر دو شهر هر زوانه هر دو شهر هر شهری کردستان نو دلمان پیانده کریتا و زور زور زوان بشاری هولی رو کرکوک و هلبزه شوان بلام اتو لبوی تو بی او وقتی است دت و بگه سلیمانی دت و بگه بکلوری آوان دت بند زی چکا آوان معلوماتی کلیه و نظام تو شتی قور به معنای بسیاری غلط دیگ نمیشی بکلوری یکد لیت یک دتی لی او وقتی تو لیت تکل دبی سلیمانی کوبو دو هک کوبو همون لیت تکل دبی او داری دست خواهد دکتر والله وای زیاواز وصفی نکری او دکتره خواه خیرت بونوسی دکتره و داری اصلا او شتانه هر هید نین هزارها شد هیا که باز نکره او اوهی خودم برونه ناو گروپ و او باز طلب داره طلبه کن به خودم برون تماشا کن او این دکتور داره هر هیچ تا هیچی باز نکردیه لوی که اما چند شتمن لو کرد لبو پولی دوازده کردیه داره لوی ببین دکتوری ایمه چی من بوده کرد لوی ببینه کول بوتن شرح دکم یعنی داره دکتور لی یوتیوب کان رکلام که باشتر وگل کانال کان که او روژه ببینم بناو کمپیوتری کیمیایی لپیش در کی سنتر دانشتی کس برواب برواب که پیشکش کاری کنی نکرد راز دکاوی لیده او سنتر با ما مستای کیمیا خوی داره کامپیوتری که راکه لو خوی کامپیوتر لو خوی و چی او همو تیبین یه قرب به معنی بختم بخاتمش چی طلبه و دو عجل بکلوری درزی نین طلبه گورترین چشه طلبه یک لگورترین چشه کن کیمیا تی نگن اگر او کامپیوتری کیمیا لو خوی لو خوی او شتک احتمال فرکه بس او شتا دهوکا سلیمانیه کنیه ویه تو دتوی دریت دست خوش براستی دیا نوازه یا او داری هر بشی دکتوری گل او داری اره والله بس بخود دکتور او اس داری داری او زاره بس ند گوت سلاو لامریکا و بعدی زور بای زار دارین سلاو لامریکا و داری کی کیمیا بندی هفت و شش شرح دکن او هفته ای بخستی دست پیدا کن راب زن با دو سه هفته همو او دو بندی ما با طاوی شرحی دکن یعنی او وعد لمنه و هم مشتش که اهمال دکم لناو کیمیای دبین او دو هفته ای بخستی دست پیدا کن کیمیا که پنج تار بندونی تار بند ما شرح کردیم و هیت پنج زمیج نیو ما شرح کردیم نیوی بندی پنج ما لگ بندی شش و هفت که اوصال داخل آوانه تان لو طواو دکم وعده بی داری هر بجی دکتر جان داری والله وای گروپ چی شاز دکتر شاز لو اما ما مستعد چی نمونه داری رقم که رقم کورکه و اینه کسی چی لسر دکتر ایو نیگاه ادمینی من نیگاه با خوی طلبای من بود پاره است الکلیه ادمینه آوا کم خور رقم اگر کردستان هم کور رقمی کردستان هم دبی وای یعنی اگر اویش دی وای ارمتی تام داو شهر از که بخوی لناو گروپا کی بو پر باغلی اواج داره منو خوند کارش کولی 12 که دکتوریش اگر داره زیگل معاناتی طلباتی معاناتی تری تم درستیم هيا منو استم واز بینم بلان به هوی دکتور و که خدا کردی سبب کاری اوی که من دوباره هلس مو یعنی هیوایه چی لبو گرایتا و زور پیما خوشا داره داره هر زور به زدی به خواه تا استا دکتوریش نبینی و بز وک هیچ کس اگنیه هر چی اک چه شو به جوی و بو اگری قد قد زوابی عاطفی و ناداتو یعنی بز اوها پینه و پارود دو پین راستی اکت پیدالیم راستی داره اوی امسال ابی به دوانزه دلنیا به ستاسد اتوانن بین بز روزانه وک القه یک دانیشن به دیار دکتورو اصلا دفتریش مگرن به دستو زاره بس سیر کن که اوانه یکم تاقی کردنواش دان را بیوکا
هەر لە مۆبایلەکە و امتحانی ژەکەن وایە لە بن ڤیددیوەکان زۆر امتحانم دانایە ئەو بابەتی کە شەرحم کردی لە ڤیددیوەکە هێشتا هەموو دانایە بەس بەرە بەرە دادەنین دەرێ وزاری تەواو بێ من خۆم پرسیاری هەموو ڤیددیوەکان بۆ دکتۆر ئەەکەم دارێ وعد نایەم ئەڵێم نەوەک بێ سفەت بم هەها بەس ئەیکەم هەر ڕووی تر ئەم هاوینە یەکجار ئەو ڤیددیوانە بکەن تا کاتی مەکتب هەموو پرسیارە وزارەکانیش بە لینک ئەبێ گوێ لە مامۆستا مەکتب مەگرن سعی لە کتێبە بکەن و هەفتانە ئیمتحانی لینکەکان بکەن ئیتر هەر ڕاست دەکا ئەمە لە ناو بەکەلۆرێ دەژین تەماشای ڤیددیۆکانی کە ئەو زەتێ دەگەیت کەم لێوێ بەکەلۆرێکەش منەوە هەڵکردی دوایش پرسیاری بەکەلۆری و هەندێکی ئەوانەی کە وەڵامە غەڵەتەکانی بەکەلۆری کو دەفتە ڕاست ئەوانیشم دانایە لە بن ڤیددیۆیەکەی بۆ نمونە ئێستا ڤیددیۆیەکی دەبینینەوە ئەو هابیتن بۆ نمونە دەچینە سەر ئێستا لێرە دێەوە سەر کەناڵەکەی تەماشاکە دەچینە ناو ڤیددیۆیەکانی دەچینە ناو کەناڵەکەی دەچینە ناو پلیلیستەکەی لێرە ها پلیلیست ڤایبەرەکەش ئەوە تا لێرە تایم بێ ناو ڤایبەرەکەمان یان ئەلێرە بڕۆ ئەباوتی لە ئەباوتی بڕۆ خوارێ بفەرموون گروپی بابە کلیک کە دێ ناو ڤایبەرەکەمان ئەو چەناڵەشم لۆ دروست کرد دەرێت ئەمن نووسیتم چەندەها ساڵە لە ئەمریکا دەژیم ئەم چەناڵە و گروپی ڤایبەرم دروست کردووە چونکە لە کوردستان قوتابی پۆلی 12 کێشەی زۆرە لەدەست مامۆستای نەزان مامۆستای پێشکەشکاری پێ مامۆستا باشەکان ڕێزمان هەیە لە بۆیان بەس مامۆستا نەزانەکان زۆر زۆر زۆرتن هەر ئەوانەشن لە سەنتەرەکان زۆربەیان لەدەست مامۆستای نەزان و سەنتەری بێویژدان و وەزارەتی پەروەردەی کادیرە حیزبیە نەزانەکان بە شێوەیەك کە ڕەوێنی سەنتەری پۆلی 12 خۆی کردیتە کەرەگا بەسەر مامۆستا و قوتابی وەزارەتی پەروەردە و لە ڕاستیشدا گەنجێکی هەتا بڵێ گەمژەیە کاکە هەر بە خۆت لە ڤیددیۆکان تەماشاکە گەمژەیی ڕەوێنت لۆ بە دەردەکەی خۆ پێویست ناکە من پێت بڵێم لێی تو ئەوی مەکە پێشەنگی خۆت باوەڕ بە ئیمەکە کو دەبێت و لێبگەڕی ڕەوێن بەخۆی فاشلترین کەسە لە پۆلی 12 لە ژیانی خۆی و لە بەڕێوەبردنی سەنتەرەکەش بێ ئەتو ئەو جەدوەل لۆ دابنێ کو دەبیشتی و عەقڵی خۆت بدێ بەردەستی یەکەچی ئینسانە چی گەمژە دەرێ ئەمە ئامان زمان چی ئەمە لێرە من لەو ڤیددیۆ لەو چەنەڵەی قوتابی ڕابهێنرێت بە زانستی ترین شێوە وەکو ئەمریکا بۆ ئیمتحانی بەکەلۆریە و لە حەپەحەپی ڕەوێن دوور کەوێتەوە پەروەردەیەکی جوان بکرێت کە بزانیت چۆن بژی بە شێوەیەکی تەندروست بە کەمترین کێشەیان بزانیت ژیانەش تەندروست دیە تا تووشی نەخۆشی نەبیت کە ئەگەر تووشی نەخۆشی بووی پۆلی 12-ەکە لەسەر دابنێیت چۆن بابەتەکان بخوێنی تێ بگەیت تێ بەکەلۆریە چی لێت دەوێت چۆن ڕزگارت بێت لە لەبەرکردنی کتێب هەموو شتەکان لەبەرکەی واز بین لە لەبەرکردنی دەرەجەیەشی بەرز بەدەست دێنی لە بەکەلۆریە بەمەش زۆر زیاتر بابەتەکان لەبیر دەمێنێت یعنی ماوەی زیاتر وە کاتی پێداچوونەوەی کەمترین کاتت دەوێت لە بۆ بیرکەوتنەوەی بابەتەکان هەر لە فکرت ناچی ئەسڵەن لەبەرەوەی ئەوە هەموو ڕۆژێ تەطبیقی دەکەیت با ڕەوێنیش ڕەوێنی حەوحەو هەر بە حەوحەو لە سەنتەرەکەی دانیشێت و قسەی قۆڕ و جێلاتی خۆی بڵاوکاتەوە لێ گەڕم با جێلاتی خۆی بڵاوکاتەوە با برێ درینکینگ فود با لە جیاتی برێ دێسک برێ دیسک با لە با یاسا و پرسیاری جودا نەکاتەوە لە بیرکاری با نەزانی ئسلوبی ئیستیفهام و ئسلوبی تەعەجوب چییە با نەزانی ئاسڵەن ئسلوبی ئیستیفهام کە بە وەڵامی ڕاستت دانا بوو لە پرسیارەکەی ئاسڵە هە لە پۆلی 12 و ئسلوبەمان هەر نییە باسی ئسلوبەی ناکەین ئسلوبی ئیستیفهام گەمژە ئەخە ئەوەیە گەمژات یەکەت تەماشاکە ئێستا ئەلێرە دەچیە سەر بۆ نمونە پۆلی دەچیە سەر زیندەزانی بۆ نمونە لە زیندەزانی ڤیددیۆ یەکەم تەماشاکە هەدە لە بنەوە چ دەکەی لە بنەوە ئێستا بابێتن لە بنەوە لینکمان دانایەوە چەو ڤیددیۆستانی چەند هەموو پرسیارەکانی بەکەلۆریەم لەوێ لە بۆ دانای و هەندێک پرسیاری کەشم لە ئی بەکەلۆریەی دروست کردیە نەک بە سەقەتی وەچی مامۆستاکان ئەوە لینکەکە بوو دیتر لینکەکە کلیکمان کرد باوەی داخەین با لینکەکەی ببینن دووبارە ئەها لینکەکە ئێستا لینکەکەی دەبینین یەک دقە بابێتن ئەوە تا ئەو ڤیددیۆی زیندەزانی شانەکانی لەژێ یەکەم ڤیددیۆی زیندەزانیە لە خوارێ ها دەرێ بۆ کویز کلیک بکە لەسەر ئەم لینکەی خوارەوە کلیک دەکەی دەستە ناو وێبسایتەکەی کە کویزەکەمان لێدا ئەوە تا دەرێ ئێسک جیاوازە لە کرا لەبەرەوەی بۆ منە وەڵامەچەوە من لێرە بخۆم ئەو هاڵ دەبژێن شەرت نیە ڕاستبی ها هەر بەس تێ بگەی کو وەڵامەکەی هەڵدەبژێری وەڵامی هەڵدەبژێری و ئەخیرەکەی دێ خوارێ ئەوە با بڵێین خەتەکەمان ئەوەیە زۆ قرسمان کردی ها لێرەش کات هێست بە سەعاتێکی وەڵام دەدەیەوە باشە وەڵام دەدەیەوە و ئەخیرەکەی لە خوارێ هاوانە یەک وەڵامەکە هەڵدەبژێری ئەوە تا هەڵدەبژێریەوە ئەوە هەڵدەبژێری ئەوە ئێستا هات هەڵدەبژێری وەڵام بە کەیف خۆتم وەڵامە ڕاست نیە هەڵدەبژێم هەلەوە هەڵدەبژێم پرسیارەکەم نەخیندەوە چکە بەس دەمەوێت فێربی ها وەڵامەکانی ڕاستەکان هەڵبژێرە تا ئەخیری دەڕۆی لە ئەخیری نووسرایەت فینش وەچی فینشت کرد زانەوە دەرێ پرسیارت مایە ئەگە وەڵامت دیاری نەکردی پرسیارێک وەڵامت دیاری نەکردی پێت دەرێت دەبی هەموو وەڵامەکان دیاری کە ئەوزەوەش فینشت کرد دەرەجەکەت پێ دەرێت چەندت نیە لەسەر چەندی بەم شێوەیە دەزانی ئەتوو لەو بابەتەی تێگەیشتی یان
دائما اتوبولي دوازا نابي ببي هالصنغان دي دائما هالصنغان ني خود كيف سياره كان صالين بكالوري بتيكلي حلقه بت يا كم زار كبابتك اذا خيني قيدناك بس بالسياره كان او بابتي بكالوري بينا حليك بس دوايا بتيكلي هلا زود ابي بتيكلي اما فيرتا اما هلا زود طلب كان خوما بتيكلي فيردا كان بالسياره كان بكالوري بتيكلي حلكان باشا ام فيديو اشتكي لابو همو بولي دواز دا كان برادر كان تان لابو جروبا كان لحمو جروبا كان بولي دواز دا داي بنينو با طلب لو خواني استفادة لبكن لو جي جاوي كتي كتيني لكردستان نزاتي عم بيتنو اوش جمارة تلفونا كان معنا لفايبري هم لناو جروبا كيان بشخصي لابو من نامي بنينو بس صبرت هبيتو كم من نامم قلق قلق زور لابو تماشا ايركا تماشا ايركا تن نامم هي لفايبري ليرا ديار نيا اوتا ينصدو سيو هاشت بين صوت سيو هشت نعم هي استاذ بيدواب لما شاكا وطلبه لجروبك زور طلبه معنا بس هو نمونه شاستو بين سيدر زي ليرا برسكتا ولا شاستو هشت لبو حفتا تاري حف درجة حفتا تاري لبو هشتا شش درجة هشتا لبو هشتا ودو دو درجة كي لو حفتا برسكتا ودو على هشتا ودو بعضا چي قورة تري هايشتا دا درجة برسكتا تقريبا يعني زياتر او زي لين درجة كلا وچي قيشتي هشتا ونو تاكام براك سبر دبتو انو تسي بويتا نو تبينز دو انو تبينز دو حتا ونو تساري نو تسا بويتا نو تبينز نو تبينز بويتا نو تشش دو در نو تشش بدو حفتا لسيك دو ايا بويتا نو تحفت بوين دو بوين ديك دو حتا ونو تعني بس او دياره استا امن جراول سر او طلبي دكم اجر لبكالوريا لانه وتكاينين امن هيت من زاني بلا بوليد واسط جراول سر لا ستندي دكي ولو جراو حرام لا سفاري بكي بس ما فارك يدن كاك ددين فقيرا ددين حاز كاروان لو خوي بداتا فقير وهجارا دورق يلا تشي جراوم لا سدك على سي او طلبي اجر لانه وتكاينين امن هيز نزان باشا كاكا او فيديو بلاو كانوا لابو همو بولي دوازدا كان سبسكرايب قناة لكش كانتا فيديو كان همو ببيني ليت بزر نبي كان دا كسيدا يا كم زا فيديو من دوازدا ولا لين بزر وير قناة لكم لو بنيرا ولا فايبري كاكا دا سبسكرايب اش كبا خوي ديت نو همو او كان لسرت شاشه كد بيتن همو وقتك او عملو يبيدرين رجا امري تشوكا امن او تان لو وهات ان لبو شرحت او بابا تان انجو دخين همو اواني لامريكا دخين لي هر طلبه كان مشال اواني خو بي اندري بس اما بناو اي راس تقينه في اندرين شرح راس تقينه اينغو همو الى بركردنو تيبيني قور بمعناه اخيره كي اي مدى جنب كالوري او ام لو ان شرح لكم تكتب باسلوب امريكي كي راس تقينه كي او انا انغوش هل سريه كي دارون بس اخيره كي انغو دغنا دوچه لبكالوري كي دور دكونه در زينين اما او من بيغدرا يعني اتورى باري خود بدي حويني سنتري حو حو حوين بيبني حوين رو رو ناوي لخوي ناوي رو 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 لا أسئلة أنا ما ناوي رو رو لسه ما أسئلة لو بناوي خود بيس كل دي بيس أو لا سب سيارة كان اشتكى ناخين دتو ولا بناو كي ولا بل إمزاء سقطك أي إمزاء سقطك أي إمزاء كي تن سقطها باشا لبا خط مكاني بابا وخط مشتتي خو أو أسئلة مول شي توني أستا وزارة التربية تاني شكايات اللي بكاتن بتبات محكمة بريتو لو أز لا أسئلة ما ناوي خود نسيبون كودا بيشتي وا نابي ناتو قبلاو دكي بلاو كو ببياوانا گویتی ما که تو لو گویتی دکه راو راوی تی دکه لسه اصیل دکه نوسینه که عمله بزر دکه و ناشیر نی دکه همون پیز دکه و علامت و لوگو قرب معنا کانی خود دادنی تو با خود فاشل ترین کسی له همو کردستان با پیاد بودن له همو کردستان یعنی تو ورد 7 سال بفیری او اینبو بی اسلوبی استفهام و تعجب لیگ دکه و 7 سال بفیری او اینبو بی درینکینگ و ایتینگ فرقی تی 7 سال بفیری او اینبو بی یاسا و پرسیاری لبیرکاری بزنی چهان یاسا یا چهان پرسیاره حف سال بفیری او اینه و بی دیسکو دیس چیلیک دو داکه ایوه باشا حف سال بفیری او اینه و بی بری تریجر آیلند تریزیور آیلند اتوشتا چی واده خینی او بزانم اوش نازانی بخینی او همو طلبه چی بولی دوازده زانی که تماشای لایو کن که تو حپا حپا که توی جیلی و بی دزانی تو مستوه تسنده نزمترین مستوه لکردستان اتوی همو سالمه دزانی نزمترین طلبه تنبالترین طلبه لپولی دوازده چه هر بخوتی روین بس ما نازعين شيء بارسترين طلبة أو يعني هم صالح زيادة بس أوه نزمترينك لاي خواريك هر أتوب خوتي
لبرو واز لسنتری پولی دوازده و همو سنتره کانی کش بین پیوستن پین یکا که همو درسه که همو شرح کردینا ری راسته کم فیر کردینا زنده زانید دوه کیمیات دوه فیزیات دوه و بیرکاریش دادنه بس بیرکاری من دانه بس او هایونه دستی پیدا کم وعد بیرکاری دوه تن کردی دوه عربی دوه انگلیزی دوه طب دوه محاضره کانی کلیه طبیشم دانه شرحم کردی لبویان ای پرستاری دوه ای درمان سازی دوه ای تازم پای مانگای تکنیشی کلار دوه این ازم تکولی همون لو دانه شرحم کردی اسلوب راسته کم فیر کردی کو بخینی کو لزانست فیر بی خونگو بز لبا کردستان و همه زن بز لبا کردستان دخینه اتو دخینی شهاده چی دینی برز ده امریکای دسیه بریتانیا دسیه استرالیا جیانه چی نوی دست پیدا کلیو یان دوه شهاده چی دینی و دسیه و کردستان خزمت دکی هر دوک من پی خوش اما هر دو چی هر قازان زیمنه سل امریکای بجی دوه بی خزمتی امریکای بکی چکه هر انسانیت ها اگر لبواری طبی بیان بواره چکه بی هر خزمت انسانیت ده که لکنم لیرش کرد من هی خو چنده ها هزار کرد لامریکای ده جی لیرش مسلمان من هی 7 میلیون مسلمان اینه مل امریکا خو انده کم نینه بس ده همو کردستان 6 میلیونه زیادر لکردستان بقید جماره دانشوانی کردستان زیادر اما مسلمان من هی لامریکای اما همو قوم کن لامریکا با آشتی به یکا و ده جی همو من لجر قانون یکشتین کز نه تانی غدر لام کان لان لیه کج کب کاتم بری ولله لبر وی تو کردی یعنی مسلمانی کز نه وری اش تیپ کام حاکم تی هلا داده سزن هت هت های دیرزن تو آ دیگه ایش تی هنده چی درن دکتر اگر کوق سبب وی بابا روان کس که خوی آشکار کدی پابلیکی پدرن یعنی او کسانی که آها خالتش هال دخالت اند اما بو عذب ل از دین اسلام بین انگلی آگه در کین آ و کو ویروس چی کبلا دکتر معقول اتو بی بری دکتر واز ل ویروس بینه تعلق لقلا سریتی لو زمی ویروسی بابا خالچی ده کوجی خالچی به هلاک ده توشی معاناتی اندکا توشی نخوشی درش خیانی اندکا توشی سرطانی اندکا کونه هم خالچی لی آگه در نکم یعنی اوه هر لگر مبدئی منو لگر او پیامی که همه لطب لوتوینی بواری کوزی چه تا خزمتی مرو غیت که نخوشی نکر نخوشه کنی تر سکن با کون نهیلین توشیش بلنه ده یکم زاره و خوی اوی انگرینگ تره نهیلی نخوشه که توشی نخوشه که بیلی یکم زاره و نصیحتی بکیو بجر بکن بگشتی لیره جوایه یانگو تازه بوینه پولی دوازده لیه کم زهره و تیه بگن راست قینه که که حتی نت ننو او جه جاوی بزر ببنو توشی خمو خفتی ببنو خو تان تکتی و خوراک تان تکتی و همو او همو پاریش طرف کن او همو کاتش طرف کن دو اج روین پیتان پیب کنی کن روینی سر روین لخوی گمجه تر نیه کود از این گمجه که که لناو ویدیو یکنو تازه گوتم 7 ساله اوشتا بسیطانه فیر نو که طلبه وچی تو بدو دقی فیر استا هموی فیر بوید تو دوم شرح کدی روان قد فیر نابی با پیر کنم قد فیر نابی اما نشلو هم شرح کتر فیر نابی دیگه ایشتی لبروی او بغلطی لأساس او فیر کرایا وچی اما لوی انگو استا زور زور آسان تره تازه دستکاری نکراینه یعنی عقل تان دستکاری نکرایا لپوی دوازده تیگ ندره با تیگ بینی خورو بمانه استا زور زور کاتا چی باشا بز اگه عقل تان تیگ بده با پوی دوازده اما زور زیادر مندی ده بم لوی بخوش تان مندی ده بن حتا دینه و سر رای راسته کهی هلا بدایت و رای راسته کهی بگری چکا تو اگر لسر ری دو چه بروی برو تانی وی روی بروی لیوین در بخبر بی دو عدبی ری که بگو ری بی و بروی سلیمانی وی یعنی اساسا تو که دا دویز بتی سلیمانی بونی مونه اتو یک دنیا کاتت ببلاش دروا یک دنیا بنزین ببلاش دروا یک دنیا پارت ببلاش دروا لوی توشی خود دکی همو ویدیو یکم و تان زین دزاین لدو یک دام نه همو یک پلیلیست بابت پیدا دستین همو سیارکانی بکلورش همو حل دکین اسیلکانی بکلور سالان پیشتر ما همو حل کردی لنا او سیارانا برای برش ایزیاتریش دادن این همو محل با دانه تا من زنده زن تا بندی نوش مشارح کردیم و پید بلن بیشتی نه بندی نو لبرای و تکایا واز لسنترکان و خاصتا سنتری روینی بینن اگر اتو باورد با ما مستحکانی سنتری پولی دوازده لسه انترنتی همو ویدیو کانی هی لوی تمشاکه ببلاش لو خود تمشاکه ببلاش لو پاره خود پاره داکو بابت صرف دکی و وقتی خود صرف دکی و لیون دریش کورونا شد توش بیتونو چند ها طلب پرکو بابیم کورونا لکن انگو تاو نبی حتی سالا چکش هیز نبی هیز نبی سالا چکشی دوی هیز نبی ویلو زیادتر چکا واکسین لیه نادن نیش اگر لیش بدن اونده زوره نید بی سطح هفته دانشتوان واکسین لیدن وچی امریکا اوزه کنترول نکریه کنند و طوابی هر کنترول نکریه بلام اینگو هر هیت کنترول نکریه و پی بوله لبرو دتیه سنتری بولی دو از ویروس شده اینیو ویروس شده اینیو ماله دوی بخوش نخوش دکی چند ها طلب پرلنه و امتحانی تم پیم گوتن خود هم پاریزن خود پاریز و هف وین نکرد هم ده چیان لنا امتحان نخوش کتن بو ندو سال فقیرانه درجه اینج درجه شیان دینه والله اگر او نخوش یه نبه
باشا هیوادارم سوتان لو فيديو ورگرت بيد بلايو كان ولا بو همو ويب سايت كانو فيسبوك و انستغرام و نازانم سي سي تي اون گوزور تن هم نه اوش تنم زور نيه بخوي فيسبوك هم هي بس بكاي نه اينم زور انستغرام هم هر نيه سناپ و مناپ اوش تنم نيه ناز زارا گوزام دانه بس هر هيت اون بو بدلم نه و تيم هالدا تلگرام پيا بو نازانم كوره زور ش پيا بو امن لو شتا نظر او امن او يوتيوب كلا همي باش لقى فايبر كي او دوام هيا او دوج لهمي اسان تر دتاي بيوندين بيو كي يو يارمتي دم اون دي بي ام بكري من يارمتي دم باش ترين يارمتي او جيل فيديو كان بكري تمشاي فيديو كان كي تشكام ليفندر روجانا من فيديو كان نظم 400 500 ساعات تمشاي دا كريستا طلب لو خاين استفاده كان توش دمي توش يقلو انا بي من هيتم لتو نها كاكا والله هيتم لتو نها من هولو تو ناكم لو خواي دكم امن اجا توش استفاده لفيديو كان اگر نتی ویدیو کن تماشاش کنی، قبلا بیتی تأکید استفاده ده که، باز اگر تماشاش نکی، آو من پیم گویی، آمن خیری خوام هر وار دگرم لخوای با پیاد میلیم. خیری خوام، لکن خوای نار وا. آم تاوری آوینی ما آتو بی مثلاً، آم باز من دمیر راست یک بلاوت که، اما همون ما قازانز دکه اینجا طول دسر رجای راست که بدوای دکتره چی باش، مهندسه چی باش، محامیه چی باش لیادرتی، آمن آو وقتی باز زده دادرم تاسا و ماسکان تیز نیستی، چون زده که زور دوان دوست کدی تاسا لیادرز نبی، آمن قازانز دکم. امن قازانز دکمه وقتی اتو بویا مهندسی کاربای ماله مندال پیو نبیتن آگری نگریتن و این نه امن قازانز دکمه وقتی خسته خانه آگری نگریتن امن اوها فکر لموضوع کند دکمه و امن او وقتی قازانز دکمه تو بویا مامستای چی باش دعای چی مندال که من تو مکتب اتو باش فری که پیو مندی نبم امن لماره به مودی و برادر سیلو شرح کم و اما اوها فکر لموضوع کند دکمه اتو هر استفاده دبیلو من اگه بخوش مباشر لبو من دبی من بنوعی کد ازام اتو استفاده لبو منو لبو هزاره ها کسی کج دبی باورد بتوانا کانی خود هبی سرد ما بوا با کردستان امنیش لکردستان بوم اگه با امنیش سرد مونه دگیش ما امریکا یو ندبوم امریکی جنسی امریکی مور ندگر تو او ها مشته استفیر بویم لبونگم شرح ندکر اما وای ازم دتما امریکایی استفاده نمینه لبو کردستان ادی او استباب بابن هیز برادر چی من نی اون د استفاده لبو پولی دوازه لبو کردستان بو یوکو کامن استا هر بس دو سالی بای ویدیو یکان چکه اوندا ساعت ته مشاهده کری اوکو او یم شو روز درس مشرح کرد بی 6 سال استا حاليا بس ساعت کان لیک دی وادک یعنی 6 سال امن شو روز قسم کرد بی لبو طلبای پولی 12 لبو نه خوشی پولی لبو نه خوشکانی کوردستان او هاه چکه ویدیو طبیش مهندک دانه یا و زیاتریش دادنه بس داره لبر پولی 12 حساسه دمی زور بی دمی من هزکی پولی 12 واقعا از زیاده دست نیست شتی طبی آنها طلبه کلیه طبی شما آوانش فرد کم دعای او طلبه کلیه طب آنها که دنبن دکتره چی باش اتو دتی خسته خانی بذوانی خدمت دکن وکو آمریکا او قازانز من لیک دویان او استفاده لمن کردستان استفاده لمن کرد راستش ل کردستان نیم بخوام نشه ما کردستان بعد پیدا قط قط بالام استفاده لمن دکن با طریقه چی که امن دکتوره نوی کان تن پیدا کنیم است. یک دنیا طلبی کلیه طب هم هیا. بعد دو سه سالی که پیپسی و چی تخرج دکم پیش تخرج جوان استفاده اند بیله با کمال جای. بعد پیاد بله. چون که رای راست که ام فرد دکم. آج او وقتی امن لو خون به اصلاحات شوی امن است. دنوم لعاتش که لکنان گروجش که لکنام شو لکنان گروجش. انگود تماشای ویدیو کم دکم. لخویش امن درستن لو شرح دکم. او هادا که قصه کم. لیا اتو ضربه چی لسر اوی بدا تی هل دناو تنکی زبری عقلکی او بیر کردنوی که هیتی بخوی نه انسان بخوی ریزی هی روین ریزی هی وکو انسان اگه بیتن پشی ما بتو توبه چی نصوح بکا بگره تو لای خواو هیچ که پولی دوازده کان هل نخلطه این بازرگانی هم پیو نکاو بی اوشتانه که پیویست بخوی زاره فیر بیتن پولی دوازده هر نخره تینی اما هیچ چشمان نیه لگری بلا هم حتی بردوان بیل هل خلطان نی پولی دوازده او سنتر سقطه که هیتیو او ها پولی دوازده بلاره ده بله دیا اوان هاتی نبگنه بکلوری در زبینی او لوه ده هش چه تنده بله بوش تک تنده بله بکلوری دور تنده که تو حتی واب که اما جواده که باشا حتی واب که وقت اگ دیتن اگر واز نینیتن باور که دی بین محکمش یعنی به همو طریقه چی ده بی نکر او سنتری روینه ای همو سنتر کن که بز اما باور من وایا اگر طلبه پولی دوازده بگه ویدیو کنیم ویدیو کنیم یک ویدیو تماشا که بخوی واز دین له سنتر کان لو ما پیز ناکا او وختي بس ایستا پیوست اگر در تان کما چونکه زور زور طلبه هزاره ها طلبه هي هل خلطه بو رو روي سوی تا سر رو روي رو روچی او رو روي دد باب رو هل دیرک دوا لولا دکوی نا او نقم دبی دیگه اشتی
ئەوە غەڵەتە لێیان گوت کایە پۆلی دوازدە ئەمن ئەوە شتان لە بۆ دەکەمەوە لایڤ شتان لە بۆ دەکەمەوە لە بۆ ئەوانەی تازە بووینە پۆلی دوازدە لەو ماوەی بەس با کیمیای شەڕح کەین نامەوێت کاتەکەی بکوژم بە شتی تکە کیمیا چکە ئەوانەی تەلەبانی ئێستا دوو بەند و نیومان مایە لێیان شەڕح کەینەوەی داخلەی ئەو ساڵ بەندی شەش و حەفت لەگە نیوەی بەندی پێنج ئەوانم تەواو کرد لایڤتان لە بۆ دروست دەکەم بەس پێش لایڤەکەی من وە ئێستا لایڤم هەیە ئێستا لایڤم هەیە لایڤەکانتی ئەو ڤیدیۆیانەیە تەمەشاکەی ئەو ڤیدیۆیانە تەماشاکە لە ئێستا واز لە سەنتەر و مەنتەر و پارە بەداک و بابت سەرف مەکە ما تکایە پارە بەداک و بابت سەرف مەکە چونکە جێی خۆی ناگری ئەسڵەن زەرەری شت پێدەکا خۆ ئەگە پارەکە سەرف کرد باو هیچ زەرەرت پێنەگەشت با قەیدی نەبوو با بڵێن بەس نەک سوودت پێناگا زەرەری شت پێدەگەین لە بەکەلۆریەکەی دوورت دەکەن و ئیشەکەت لێ ئاڵۆز دەکەن ئاڵۆز نامانەوێت ئیشەکە لێ ئاڵۆز شتەکە زۆر زۆر ئاسانەگە بە جوانی لە بۆت شەڕح بکرێەوە چی من لە ڤیدیۆیەکان کردیتم هەمووی تێدەگەی بەخۆت تێدەگەی هیچ منەت بەولا بەولا نامینێ لەبەرکردنیش پێویست بە لەبەرکردنیش نامینێ هەمومان کردیتە کۆد و ئەوە قسە چی خۆشمان کردی مەسەلەن دەرێ ترشی لویس چییە ترشی لویس دەرێ لویس هەستا ئاڵای ئاگادار کردەوە کە فێری ترشی بامیەوە یەکسەر هەموو ما بەکردێت دەرێن ئچ پلس هەوە ئەی جی پلس هەوە ئەوەی ئەی ئێڵی تێدابی هەوە ئەوەی ئێف ئی تێدابی هەوە ئەوەی بی کەپیتەڵی تێدابی هەوە یعنی بۆڕۆن یەکسەر بە فکرمان دێت ئەوانە ترشی لویسن یەکسەر لە پرسیارەکەی دەزانین چیانەوە بەبێ لەبەرکردن بەبێ لەبەرکردن یان دەرێ ڕێباز ڕاخنەیەکان چییە لە ئەوەی لە ئەدەبی کوردی ڕێب ئەمە دەرێ فۆرمی ڕیالی پڕکە دەرێ ڕێباز ڕاخنەیەکان چییە دەرێ مارکس بنیات و دەرونی شێوە بۆیە ڕاخنەی لێدەن یانی چی یانی مارکسی ڕێبازی دەرونیە شیکاری دەرونی هەوە بنیادگەری هەوە شێوەگەرایی هەوە ئەدەر ڕێباز ئەدەبیەکان چییە دەرێین بە فۆرمی ڕیالی پڕکەوە بە هێمنی و بە ئەدەبی هاو ڕێباز ئەدەبیەکان یانی چ فۆرمالیزم هەوە ڕیالی یانی ڕیالیزم پڕکەوە یانی پەڕناسی بەهێمنی یعنی هێماگەری ها فۆرمی ڕیالی پڕکەوە بەهێمنی و بە ئەدەب زانمومان کردتە ئەو شتانە ئەو زەوە یەک دوو نمونە لەوەی ئەوەی نیشتوو ئەوەکانمان کردەوە لە کیمیای دەرێ چوک و نۆک و کلۆر ناخوا کاسەی سەرسەری نەهلەی کورسۆیە ئاگاداری پارەی بەهەی گەمژە سرکە بێ پارەش بی هەر گرانە باشە هەموومان کردیتە کۆ دوئیشەکەمان زۆر ئاسان کردێ پێویست بە لەبەرکردنی یاسای قۆڕ و بێمەعنا ناکاتن باشە ئینشاءاللا ئیستفادەتان لەو ڤیدیۆیە کردیە لە بۆ هەموو گرووپەکان بنێرێ ئێستا بینێرە ئێستا تاخیری مەکە تاخیری مەکە ئەو ڤیدیۆی یەکسەر بنێرێ ئێستا باشە تا هەموو تەڵەبەی پۆلی دوازدە و خاستە ئەوانی تازە بووینە دوازدە هەموو بزانن و واز لەو سەنتەرانە بینن و واز لە نەزانین بینن بەرەو زانست و ڕاستەقینە و بەرەو شەهادەی بەرز بەرەو ئەمریکا بەرەو ئوسترالیا بەرەو بەریتانیا لەوێ شەهادەتی بەرز بینەوە دوایە بە کەیفی خۆت بکە کاکە وەڵڵا ئەمن بە زۆری نارم لە ئەمریکا بمێنێەوە ئەمن لە بۆ هەردوو لە هەر قازانزمە ئەسڵەن بێ و کوردستان قازانزترمە پێ بڵێم چکا گەل ئەمریکای بە ئەمریکا گەلە گەورە گەورە احتمال هە لە شارەکەی من نەبی لە شارە چکەوی ئیستیفادەکە زۆر لۆ من نەبی مباشر لە بۆ کەس و کارەکەی من لێرە باڵین لە بۆ کوردەکانی ئەو شارەی بەڵام لەولای لە کوردستان هەمووی کوردن زۆربەی کوردە ئیستیفادەت دەبی زۆر یعنی بە کەیفی خۆت کە من نامەوێت شتەکت لەسە فەرز بکەم بە کەیفی خۆت بکەی باشە ئەتوو ئینسانی ڕێزت هەیە و ئەوەت هەیە ئیلا ئەگە بێی خەڵکی هەڵخەڵەتێنی وەکو سلێمان هەڵشۆیی وەکو ڕەوڕەوی وەکو حزبەکانی پارتویەکی طبعاً دێم بە خراپە باست دەکەم خراپەکەش چییە بە خراپ باس ناکەم باسی ئیشە قۆڕ و بێمەعنایەکانت دەکەم باسی هەڵخەڵەتان نەکرد دەکەم کە خەڵکت هەڵخەڵەتان دیە یان بێی دەرمانی بفرۆشی هێلینمان لێ بکوژی هێلینی 19 ساڵ بوو چەند بوو تەڵەبەی ئەوەی بوو مەحەدی بوو تەڵەبەی پەیمانگای بوو بێی دەرمانی بە درۆ بدەی برەی وەرە ئەوە قەڵەوت دەکات نازانم چی یەک دنیاشتی خراپیشی تێدایە طبعاً دێم بە خراپە باست دەکەم کۆمەڵگای تێک بدەی ئەمە هەموو بوونی من لەسەر زەوی ئەوەیە زەوی ئاوادان کەینەوە ئیسلام دەڵێ لیعمرو فیها یعنی ئاوادان کردنەوە لۆی ئەمەی نارتە سەر زەوی هەموو شتێکمانە ئێستا ئەو دەرسە ئەو ڤیدیۆیەم شەڕحکە هەموو عیبادەت حسابە لەکن خوای خۆ نیە هەندە کەسێ بە عیبادەت سێب ناکە ئەتوە چی ڕێنمایەکانی مروری جێبەجێ دەکەی ڕێنمایەکانی هاتوو چۆ سەیارەی بە سەبری داژۆی ڕێنمایەکان جێبەجێ دەکەی بەسەری ئیناژۆی ناسچێنیەوە سەر خەڵکی سهۆڕنی بەبێ ئیستیفادە لێ نادەی ئەوە هەموو خێر لە بۆ دەنوسرێت چونکە دینی ئیسلام دەرێت و قانون دەبی بە جوانی تەطبیق بکەین حەقت نەبی پارتی قانونی دانایزان خۆی پارتی نییە ئەوە ئەمە شتێک ئیستیفادەی هەبێ ئەگە پارتیش داینابی بابرین پارتی داینە یەکێتی داینە ئەگە ئیستیفادەی لە بۆ کۆمەڵگای هەبی هەر دەیکەین بەس ئەگەر شتێک پارتی داینابی یەکێتی داینە مادەم ئیستیفادەی زەرەری لۆ کۆمەڵگایە هەر نایکەین تێگەیشت ئەو هایە مە خۆ ئەوە نییە برێ وەڵا ڕقمان لە پارتی هەر پارتی گۆتی غەڵەتە هەرچی یەکێتی گۆتی غەڵەتە یاساکانی هاتوو چۆ ئێهمال کە لەبەرەوەی حکوومەتەکە پارتیە نەخێر کوشتی وا دەکەین یان برێ وەڵا شتی فڕەدە سەرزەوی دەبەچی ئاوت لەکنە دەخۆی فڕەدە سەرزەوی لەبەرەوەی حکوومەتەکە مابن نەخێر خۆ عەردەی خۆمان ئەوێت عیلاقە لەسەر پارتی و یەکێتی هەیەت و لەو ناحیەی
تو خزمتی خود دکی خالتشی آگادار دکی ولی وانی خالتشی هال دخالتی لا هال خالت عن نکانی پارتی و چتی آگاداری عن دکی و بس نه شاره کی خود کاول کی و پی سی کی و جینگ کی خود تیک بده نه یا سکانی هات تو پیشل بکی و دعم بکی و با خود بمی پارتی تمن تبی و چی اتو مردی و این نه و چی اتو حادث توش اصلا وان احتمال حذیش یعنی لبی تو که خسته خانه کانی عن باشتر ایج دکا ببین بسی خسته خانه اهلی یک دنیا دو دفتر سه دفتر دلی دستین هموش مسئول کان شریک نگری تو نبی اوی بکی اوش تی استفاده لبو کاملگاه که ولگو دورو پشتت هیا با پارتیش دای نبی دهی کن بشان از یوش دهی کن اگه پارتی و چتیش دای نبی شما دزن اوش تشت راستکه هیا علاقه با پارتی و چما اوش تی خراپ اوان دهی کن نای کن مثلا گندالی نکن موتی نادن دزی دکن نفتی دزن اوانه اما مشکل ما لگلی هیا اگه نخو او خلقی ناو پارتی من زور برادرم هیر ناو پارتی و چتی زور برادر و خزمی نزیچم هیر ناو پارتی و چتی تگیشتی همویان خزمو کسو کاری منه بس خل خلط اینها استا اتو برای اینی هل نخلط اینه نو های اوانیش حتا دعایه اینه و سر رای راستکه اگر نخو اگه استا حزبی پارتی بیتن تاکسازی بکا اوی بکا یه چیتی بیتن والله همش احتمال ببین نه بما پارتی یه چیتی بس احتمالا پش جیریان بکم هندک بد دست خوشیان لیب کم مثلا و یعن خو اما دجمنی هن نینه اما دجمنی نزانی و هل خلط اندنی خلچین اگه دار من دجمنی روینی نیمه نه ام زگم برای این دسته والله و بالله و طلا زگم پی دسته چکه او پاره حرامم دزانم سری لت دردتی لسرطان لنخوشی لخموچی لحادثه ساری لنزانی سری لوشتانه دردتی او پاره حرامی روین لطلبان دستی نیتیم هیچ چیان فیر نکا یعنی شتا چیان فیر دکا بس اوانیه لبکالوریه کاتو چکه ناوری بکالوریه حلکه حتی استاش طلبه اوانی سنترکان پول دوال که دینوک نمن پشیمان بوینو دریم واره بکالوری کم زا حل کب زاین تن ناوری بته کلی حل کم ایلا بابد لوت کلی او هافیری اکیده پر باب خوب بکالوری بابد پرسیار لنا که هم بته کلیه بکالوری لوت ل است و لی رابی قینا که زاری غلط که طلب ما هم بو تو طلبی تازه پشان مانده لتندی دست بیک لتنیدی لشاست و پنزی ایت مشکلی خو لیر وری هات خواره بری ولی من تازه تو من مستوام شاست و پنزو بسنا او تيستا جيشتنا وتحفتي استا امن لامريكا رادا طانم قدرم قريبي لسدكم دو ورقه بيز ورقه لدينا حاج كاروان بحرام نايفو لدينا فقيرا لدي شي دوراندي با باري بدا تفقيرا لدينا فقيرا ست شيشاني لاسلام الله لسوي شي دوراندي با بيز ورقه بدا تفقيرا امن قراو دكم لسا او طلبي اجل انا وتكان كم ترينا دواج درزكي وتام بيفشان ددم هلا فيديو باب امتحان سري صالبك اجل انا وتكم ترينا من هيز نظام بيز ورقه دكم خير كاك بس يكك بيقرا وكم لقب كايستا يك بيبر يا دكتور امن ديكم حتى يكك هبي وعد بدا وصندي بخوا بري امن اجا دوراندم امن بيز ورق قدام دد ما حاج كاروان بدا تفقير يعني يا هر يكك حاج كار خوم يا قرتوني ما بلا ما بس مو حاج كاروان خير وشتي زور دك ما شاء الله لو ناحي قيتك حسودي في دبين بس او حسوديه اعتياديه ما بس ما وني او شيء نك اما بيكين بس حز مالي اما جواب كين حاج كاروان رزمان هيله بوين زور خوشويستا باشا بس یا گرتونی ما نه دکتر دکتر یا گرتو داری برام ببنه یک نه خیر ام یا گرتونی ما یا گرتوج نبم باشه نه گوران نه گرتو من نه نوای نیوش نیم با پیاد بله امن اتو خاطی امنیش خامم سپس دکا کل چی حزب چی بین ل امریکا اجام نه دموکرات نه جمهوری کام بس دنگم دایت دموکراتی اوسال لول لرچی دونالد ترامپشی اگه نه امن خو دنگم نه داد دموکرات کانج خم امن دنچی دادم او کسی دائما تماشا دکم هیچ حزب چی نیم دو حزبی جورایی ل امریکا تماشا دکم چیان خرابه زورتره دنجی ندم دادم ایوید کرد. زم ایوید کش خرابه هیا. بس کمتر. دیگه ایشتی امن او ها دکم. در روز قیامتش ولام پیل بو خوای گوره لو هم کردیا. بس اقتی و باوی نم کردیا. والا لبر اوی امن کیفم باوی دی نازم تر. لبه ایش خرابه که این دونالد ترامپی دنگم نده. اگه دونالد ترامپ باز زور لروی اخلاقی شو طاو نبیتن. بس اگه ایشی باشی بکرد بایا باشا مثلا نیهش با کرکوک بکته و دست حشد شعبی و عربان امن احتمال پش جیریم بکرد دنگم بدا راست لگری لگشتا کانت که نگون زن بلام لبرو اشتا چی باشی کردی لبو کردی لبو دنیا او وقتی دم کرد او ها دیگه اشتی دیگه اشتا کان لیک دانو لیو که دائما اما حلسانگاندن لو شخصا که ناکین وکو حلسانگاندن لو اوشتانی که او بلاوی دکاتو هل خلطاندنی خلچی که دسلمینی خوی عقلی خوی باجنیه بکاری نه نه بخوی هیچ فیر نه بو کو اما تصاور کم بتینه سنتلکه وشتی فیر و بخوی 7 سال هیچ فیر نه بو دیسکو دیس چی لگ زانا کته و درینکینگ و ایتینگ نه زاین چه هم بکار بینی لگ فودی یاساو پرسیاری لبیر کاری لگ زانا کته چه هن یاسا کی چه هم پرسیار کی باشا یک دنیا شتیت کش تریجر آیلین نه زانی بخین تو
نکته چی نازانی بجرد و قصه چی زوان نازانی بکاتن لحال خلطان دیز اشهدو بالله یک کمل حال خلطان یک کمل بازرگانی کردن با پولی دوازده یک کمل دور کوت نوله بکلوریه دور دخاته ولا بکلوریه لو واز لرو رو همو سنتر کانی که بینه تکایه واز لما مستای خصوصیش بینه اتو اگر او ما مستایانت بدل نیه کاک اتو امنو اتو اتو ناری ما مستای کانی سنتری پولی دوازدم ای کاک امن رازی ما باوی بدلتا لا انترنتی تمشاکا لا انترنتی لو دا تی پاره لروین سرده لا انترنتی هموی دانا کاکا داینا اگر راز دکا با روی امریکا کم همون ویدیو کم لیان ترنید دان سپیز دکا بین سنتری بس او هر داری ورن سنتری و تا دو پاره لیه صرف که تا پاره لیه صرف که پاره که لو ویده چی و یه انا لو امن لایف هم هیا قیچ اک پاره ما وگه دا تا دی آی پی بکن لبو یه تا بگین پولی دوازده للایف اک امن بر طلبه درم که والله پیوستان بوینی برون ویدیو کم تا مشاکه هر همان شده بس هم دا طلبه درین ام باویش تشجع دبم نه دکتر من حس دکم بخوم نگرد پسیار حل کم نگل ناو ویدیوی طلبه ایت که پسیار کن حل کدیم دمی تو پسیار لمن بکی لو ایده ناو لایف اکی من اگر من بخوم بخوم پیم گوتی نو طلبه کن شاید چند با چند طلبه هم هم یعن گوتی همو تن پیویز تن پینیه زور با تن پیویز تن پینیه ویدیو یکم می تماشا کن اول هم بس زور زختی هن لیکدم زور طلبه دیان گوتی تور بخصوصی شد در اسمان رو گوتم ناو هن اکم با مجموع استفاده من لبا زور کسی هبی پارچ کمیش گوتم هر یک 25 زاری بدن استاوتا نازم چند وزم بو چار ورقش ته چوابو است او مانگی سه ورقه ل دیعای کی صرف دکې نو تو واپس تام شاند من ګندلی مندلی ناکم ها تماشا کا او ته استا هتا استا او ته ل دنیا تازه اده کمان دانه تازه دیعای کمان ل دنیا 21 دلار و 19 سنت من صرف کړی او ته او مانگش دا من هیز نبی روجه د دلاری صرف کاتن دیعای دک لو شارانی کوردستان او شارکانی کوردستان نو ته او دهوک او هولیر سلیمانی کرکو حتا 300 دلاریش او مانگی سر دکا مانگی چکه 300 دلار هم قرداریش دبمو ولا سری با پیر بولا حتا دگه اینه همو پولی دواز دکا قرداریش دبمو بس ما بستم چیه ما بستم او امن که اگر لایف اشتام کنم قیتک پارش بدن امن دزان پارکه لیت سرف دکین چکه امن هر پارکه ناگاتا کنم نیج لامریکا براستی یعنی هلی سرفی دکین اولا اوی لانترنتی دعای پی دکین لبوی طلبیت کش چکه زور طلب انگو هده و چی دینه ناو گروپا که دارید بریا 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 زودتر او گروپا مناسبه تا او شتارونه دا زورترین طلبه تازه بوینه پولی دوازده و اوانه سال چشه پولی دوازده نه زورترین طلبه بیانگه اینه او دعایه پیویسته بیکنه به ناتاری ده بیکنه اگه نه استامه 3300 نازم چند سابسکرایبر من هیا یعنی 3000 طلبه زیادتر چون اوانه بس سابسکرایب هم در شیه تماشا دکه بس سابسکرایبی نکرده یعنی 5000 طلبه من هیا تقریبا تماشا او ویدیو اینه دکن بلام که امیستا 15000 طلبه من هبه زور باشتر بود و یه انا تو طلبه انجو چی فیر راسته که ایده بنده چن ببرادره کنی اندره ایتا علم راسته که بلاو دکتو امن بوی خازان زدکم لدوه لنگو نه بری مصلحتی پاره و مارم لگرتان هبیتن اگر من پاره ما وگرتی استا لو اول دعای واسر فیده که اینو هر لخزمتی خود این دادنه بیز گلو شندگ لو پاره بکرده این اسیلکان پیه بونو سینو تا بلینک همان بی اتو مندی نبی بخود صاحب ده یکسر لینک که هبی تشجیع اجدبی بلینک که سیاره که مدام وقتی تازه کلیک دکه و دکه اکثر درجه کرده بینی، آو وقتی زور ایش که آسان تر دبی. اما دمای همون اصل کانی به کالوریش بونوسینه و بلینک هم همی. زورش من هیا، زورش من هیا، بس همون من نیه. ولی ساعت چی نزدیک دبی نودام نه، ساعت قصتان رو کم، آو ساعت کش طاو دبیتن. هیوادارم پیام کم گیشت بیتن. هیوادارم آوی که پیویست لپولی دوازده پیتام بگینم پیم گند منو تی گیشت بین استاتس دکم. بس برون لناو ویدیو کم جین. لویش یک دنیا نصیحتم پیگوتی نه صبح کن سنکن بزم حس دکم لوی پید بریم لو موضوعی صبح کت سمکه لو موضوعی کوتی بگی لو موضوعی و پسیارانه حتی و دکری کوبی گور نو زاره بکلوریا نگ بساقتی نگ بساقتی علمی لروی زانستی و پیدا بسید اما توی نو میشی بکلوری دزاین چی تی ده لوی ده تانین یارمتید بدین لوی اما ریگ راسته که امریچه که ما حال بجادیه که شرح کردنی راسته قینه بابتا کت تی ده گینی نگ پید لبرکی نو یاسات پید لبرکی نزانی لوی لو او یاسای وای نزانی او پرسیار لو بو یاسای حل دوی لبا کلوری راس سرد لیه بشه و راس شط بی لیه دیو بیه داره ضرب بی لیه دیو بری والا او با من ناکره اما سنده ها مانگ پیجه و طلبه خو من اماده کسته او طلبه بسته با کلوری وکو اوه دونه امتحانی کرده بیتن لبره او سند حفته او سارده حفته او لناو با کلوری دیشه همو حفته که حفته با کلوریه لبوی اصلا با کلوری که زور آسان تره چکه استه لیره لو حفته خو لهر درس چې یک اسئله حل نکړل لهر درس چې 5-6 اسئله حل کړی لې چې دای ته اسئله یک بکالوري یک اسئله اصلا بکالوري لك نوې زو زر اسان ترسته سبینه بسته بکالوري والله وعد تان لك ددم استا اگه استا بکالوري بیت برو بینه را بک اگه نه وتکان نه نامنیز نه زانه
چکاوە تێگەیشتی تێ پێویستی پێویستی بە مرادە ئەو شتی زۆریش نییە، هەمووی دەزانی بە کەلۆریە کووە. تێگەیشتی دەستی ئەو تەڵەبەوەکان کەش خۆش زۆرمان هەیە لەوەی تەڵانەوە بەزبەرمونە ئەوم پیششاندا ئەگەرنا بگەڕێەوە ناو گرروپەکەی لۆ خۆت بڕۆ سەریها و گرروپی سمارت سەدی پۆی دوازدا بڕۆوە سەریهاوە تە ئەو تەڵەبەیە ئەو ئێستا لە نەوەت و دویە هاتە نەوەت دووی لە چەندی دەست پێکرد لە هەفتا سێ زانە ئەو تەڵەبەی تەمەشاکە ئەوە گەیشتە چەندی نەوەت حە پوین سلو پێنجی لە هەشتا یەک دەست پێکرد لە تەمهیدی ئەو تەڵەبەیە لە نەوەت پوینت هەشتیە ئەو تەڵەبەیە لە چەندی دەستی پێکرد تەعاەوەها بەفشن لێ ئێستا دەرەزەکانیان بەرزە چونکە لە زووەوە چەند هەفتەیە دەستیان پێکرد لە ناو بەکەلۆریای دەژی یعنی شارەزای تەواوی بەکەلۆریەی بووینە ئەواندەزان بەکەلۆریە چی لێمان دێت کە بەکەلۆریە چ دەکا پرسیار لە دەرەنجام فێرکاریەکان دەکات ئەو پرسیار لێت دەکا دەسەلمێنی ئایا ئەتۆ بابەتە تێگەیێندرایی یان نا تێگەیشتی یان نا تێگەیێندرایی یان نا چونکە تو بەدەستە خۆت نییە بڕاستێگە لۆت شەڕح نەکرێم لەگەڵ تومە والله لەگەڵ تومە تەڵەبە پۆلی دوازە لەگەر تومە من یعنی لایەن گیری تو دەکەم ئەمن دەڵێم ئەمن دیتیت مامۆستایەکانتان کوو شەڕح دەکەن زام ئەو تەریقەیە سەقەتە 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 لۆیان گوتی ناگاگانان گوت توانەکانتان زۆر زۆر زیاتر لە تەڵەبەی ئەمریکا توانەکانتان زۆر زۆر زیاتر لە تەڵەبەی عەرەب لە فارس لە تورک توانایان گۆ زۆر زیاتر هەر بەخۆم نمونە مە لە بۆی بەخۆم کورد نیمە هاتیمە هەم بابەتتان و شەرح دەکەم گەیشتیمە ئەمریکا و جنسی ئەمریکی مۆگرتی و لێرە دکتۆرم هەر بەخۆم نمونە مە لە بۆم یا لە بۆی کە ئەنگۆ عقلتان لە ئی میلەتەکانیت کە زۆر زۆر بە قووەترە لە هەندێک میلەتی لە زۆر میلەتیکە هەموو میلەتە عقلی بە قووەتی ئەوەی تێدا بەڵام ئەنگۆش هیچ ئەگە هیچ هیچ نەبی لە میلەتان کەمتر نینە خۆتان بە کەمتر مەزانن یعنی هیچ نەبی ئەگە زیاتر نەبن کەمتر نینە با پێت بڵێم لەبەرەوە ئەنگۆ بەردەوام بن لە پۆلی دوازدا ڤیدیۆیەکان تەماشاکە تکایە دەست پێ بکە هەموو ڕۆژێ تەماشاکە ئەو ڤیدیۆیەش بنێرە لە بۆ هەموو برادەرەکان بەپێی مەجال ڕۆژێ هەر ڕۆژێ لە بۆ گرووپەش بنێ هەر ڕۆژێ یەک دەقەی لێ سەرف کە کاکە من ئەو هەموو سەعاتم لەنگۆ سەرف کرد ئەنگۆ یەک دەقە لەوەی سەرفکەن لە منیش سەرف ناکەن لە یارمەتیدانی تەڵەبەکانت کە سەرف دەکەن خێریشتان لۆ دەنووسێت کە ئەو خێرە قەت بزر نابیتن ئەگە یەکێک بەواسەی تو هات بیتە سەر یوتیوبەکەی من و ڤیدیۆیەکان تەماشاکە لە بابەتەکەی تێبگا لەو هەموو خەفەت و ئازاری نەزاتی بەتەکید چەند خێر بە من دەگاتن بەخوا ئەوەندەیان زیاتریش بە تو دەگات چونکە ئەگە لە بە تو نەبایە ئەو ئەمنی نەدەدەیتەوە وەیان نا فکر لە مۆڵ بەس نەچی کاتی خۆت هەموو لەوەی سەرف کەی بچی دوو سەعات چییە ڤیدیۆی دکتۆری لە بۆ گرروپی لە بۆ گرروپی لە بۆ گرروپی دەن دوو سەعاتی دێت ئەمە هەم نەگوتیم دەرێم ڕۆژ بە ڕۆژ بیکە ڕۆژێت ڕۆژدان هەر وەختە مەزارە دو دەقە چی لێ سەرف کە لە گرروپەچدان شەر نییە ئەو ڕۆ لە هەموو گرروپەکان دایبنێ بەس بکەشتە چی عادەتی ڕۆژێ دوو دەقە سێ دەقە لە وەختی ئیسراحەتت مەسەلەن ڤیدیۆیەکەی بنێرێ لە بۆ گرروپەچی یان لە بۆ دوو گرروپی ئەوە بەس نەچی دوو سەعات سێ سەعات لێ سەرف کاتت بڕوا منم خەمی ئەوەشمە باوەڕکە یانی هەندێک تەڵەبایەت کە زۆر بە حەماسەوە دێتە ناو مۆزوعەکەی قەیدی ناکە ڕێزمان هەیە لە بۆ ئەوانە بەڵام کاتی خۆیان نامانەوێت زۆر سەرف بکەن لەوەی کە بەس دیعای لە بۆ یوتیوبەکەی مەبکەنەوە دیعایەکەش چیە خۆمە لەوە دیعای نیە لە بۆ بگەینە تەڵەبەکان و یارمەتیان بدەین لەو جێژاوی نەزاتیان بدەین چونکە من خزمی خۆم هەبوو تووشی ئەو جێژاویە تا هی نایتمەوە سەر خەت یەک سەرم سپی بووە یەک دنیا سەرم سپی بووە پێ بەڵام هەی نامانەوە سەر خەت و ڕێی ڕاستەکەمان پێ بشان ئەلحەمدوللا چۆ ئەو کولیەی کە دەیەوێ و زۆر زۆر مرتاحیشە ئێستا و فێرەخی منە ڕاستەقینەکەش بۆ لە بۆ کولیەژی استفادەی لێکردیە باشە خواتان لەگەڵ سەرمان هێشاندن زۆر قسەمان کرد وادارم تێگەیشتبن مەبەستم چییە